بە ئارمانجا چارەسەرکردنا کێشە و کارئاسانیان بۆ وان کارگەه و کۆمپانیا و بانکێن لە هەرێما کوردستان و عێراقێ کار دکەن، حکوومەتا فەدرال و حکوومەتا هەرێما کوردستانێ لەسەر هەن خاڵان ڕێکەفتنە، ژ وان یێن هەری گرنگ دانانا داننان بە پاکانەیا باجا هەرێما کوردستانێ ژ ئالیێ حکوومەتا فەدرال ڤەکو پێشتر هیچ گرنگیەک بۆ نەبوو ژ ئالی وێ ڤە. چارەسەرکردنا کێشەێن کارگەهێن کوردستانێ کو پێشتر داخوازا باجان ژێ دهاتە کرن، بە هنجەتا وێ یەکێ کو بەرهەمێن وان لە ناوچەێن باشوور و ناڤەڕاستا عێراقێ ژی تێنە ساخ کرن بۆ بازارێن ور در ژی دچن. ئێدی ئەو کارگەه لە کوردستانێ دڤێ باجا داهاتان بدن نەک یا کو عێراق بدە لە حکوومەتا عێراقێ ژی. چارەسەرکردنا کێشە پێدانا سوتەمەنی ژ بۆ کارگەهێن هەرێما کوردستانێ بە نرخێ پشتەڤانیکری کو دەمەکە پێدانا سوتەمەنیێ بۆ وان کارگەهان ڕاگرتیە، ئەڤ ژی یەک ژ ڕێکەفتنێن دنە کو پێشتر ڕاگرت بۆ بە هنجەتا نەدانا باجێ بە حکوومەتا فەدرال. خالەکا دن ڕێکەفتن بویە لە سەر پەکخستنا ڕێکار و تەدبیرێن وەرگرتنا باجێ بە مەکانیزما هەڤبەش. هەر دوو ئالی لە سەر بانکان ژی ڕێککەفتنە کو بارەگەهێ سەرەکەێ بانکا کو تێ ڤەکرن بۆ وەرگرتنا باجێ. هەردوو ئالی ڕێککەفتنە لەسەر هەڤهەنگیەکا پێویست و گرتنە پێشا تەدبیرێن گونجای بۆ ڕێگریکردن ژ خۆدزینا ژ دانا باجێ، واتە دڤێ هەمیەک و باج لەسەرە باجێ بدەن. ئەمێ ڤێ پرسێ زێدەتر گوتوبێژ بکەن ژ بەغدا ڕێزدار بەختیار حاجی ڕێڤەبەرێ گشتیێ کاروبارێ پەیوەندی و دیفچوونان لە نوێنەراتیە حکوومەتا هەرێما کوردستانی لە بەغدا لەگەل مەیە. ڕێزدار بەختیار دەم باش و سپاس بۆ ئامادەبوونا وە. ئەف خاڵێن مە بەحس کرن ژ هند ڕێکەفتنانەێن د ناڤبەرا هەردوو ئالیان دە. نها ژ بۆ جێبەجێکرنا وان د چ قۆناغ دانە؟ پشتی ڕێکەفتنێ گەهشتنە چ ژ بۆ جێبەجێکرنێ؟ دەم باش، زۆر سپاس. هەڵبەتە کابینەی نۆیەم یەکێ لە بەرنامە ستراتیجیەکانی ئەوە بوو کە ڕێککەوتن لە نێوان دامەزراوەکانی حکوومەتی فیدراڵی و حکوومەتی هەرێم بکرێت بۆ بەرژەوەندی خەڵکی هەرێمی کوردستان و تەواوی عێراق. هەر لەو چوارچێوەیەدا ئێمە لە گەڵ وەزارەتی دارایی هەرێمی کوردستان و لەگەڵ وەزارەتی دارایی فیدراڵی لەگەڵ ئەنجومەنی وەزیران لە پار مانگی هەشتەوە وتوێژەکانمان بەردەوام بوون بۆی بگەینە ڕێگەچارەیەک و بۆ یەکخستنی ئیجرائات لەسەر باج و دیسان داننان بەو پاکانانەی کە وەزارەتی دارایی هەرێمی کوردستان یاخود بەڕێوەبەرایەتی گشتی باج دەری دەکاتن. خۆشبەختانە دوای چەندین کۆبوونەوە و چەندین وتوێژ لە هەفتەی ڕابردوو دوایین کۆبوونەوە کرا و ڕێککەوتنامەیەک واژوو کرا لە نێوان هەردوولادا سەبارەت بەو خاڵانەی کە جەنابت ئاماژەت پێدا. یەکێ لە کێشە گەورەکان ئەوە بوو ئەو کۆمپانیانەی کە لە هەرێمی کوردستان تۆمار بوون یاخود بارەگای سەرەکیان لە هەرێمی کوردستانە پاکانەکانیان لە هەرێمی کوردستان دەدا و ئەگەر بهاتبان لە پارێزگاکانی ڕێکنەخراو لە هەرێمێک یان پارێزگاکانی باشوور و ناوەڕاستی عێراق کاریان بکردبایە دیسان لێرەش دەبوایە باج بدەن. لەسەر ئەوە گەیشتینە ڕێککەوتنی کۆتایی، هەر کۆمپانیایەک باجی دابێت لە هەرێمی کوردستان پاکانەکەی دەبات بۆ هەیئەی ضرائیبی اتحادی وەکو پاکانە بۆیە بەراء ذمەیەک دەبێتن ئیتر داوای باجی لێ ناکرێ. دیسان ئەو کارگانەی لە هەرێمی کوردستان هەن جاران داوای باجیان لە حکوومەتی فیدراڵیش لێ دەکرا و لە هەرێمی کوردستانیش، بۆیە لەسەر ئەوەشیان گەیشتین بە ڕێککەوتن ئەو کارگانەی کە وقود یاخود سوتەمەنی وەردەگرن بە سعری مەدعوم لە حکوومەتی فیدراڵی، ئەم سوتەمەنیانەی کە وەری دەگرن هیچ باجێکی ناچێتە سەر بە پێی یاسا. و ئەو کارگە و کۆمپانیانەی کە لە هەرێمی کوردستان بارەگای سەرەکیان لە هەرێمی کوردستانە بەڵام چالاکیان هەیە لە پارێزگاکانی تر بە پێی تەوەلودی دەخل یاخود بە پێی چالاکیەکانیان ئەو بەشە چالاکیەی لە پارێزگاکانی تر دەبێ لەوێ ئەو بەشە باجە دەدات ئەوەی تری باجەکانی تری لە هەرێمی کوردستان دەدات. باشە ژوان کۆمپانیا و کارگەهان ڕێزدار بەختیار هەژمارەک بەردەستێ وە هەیە بزانین چەندن کو دە هەمان دەمێ دە لە هەرێما کوردستانێ و لە ناوچەێن ناڤەڕاست و باشوورێ عێراقیش دە چالاکن و بەرهەمێن وان دگەهنێ؟ ژمارەیەکا وەها هەیە؟ بەڕاستی من ناچمێ نامەوێ بچمە ناو ژمارە لەبەرئەوەی داتایەکی دەقیقم لەبەردەست نییە، بەڵام کارگەی زۆر گەورە هەن لەوانە. کارگەی چیمەنتۆن، کارگەکانی خۆراکن، کارگەکانی ئایسکرێمن، زۆرێک لەو کارگانەی لە هەرێمی کوردستان هەن کوالیتیەکەیان لەبەرئەوەی بەرزە بۆیە شتومەکەکانیان لە بازاڕەکانی ناوەڕاست و عێراق ساغ دەکرێتەوە. باشە ڕێزدار بەختیار یەک ژ خالان یا پشتەڤانی کرنا کارگەهانە ژ ئالیێ پێدانا سوتەمەنیێ ب وان ب نرخەکێ کێمتر ژ نرخێ بازار. هورگلیێن ڤێ خاڵێ دخوازم بزانین گەهشتنە وێ کا ب چ ڕێژە بێتە پشتەڤانی کرن ئەو سوتەمانیا ژ کارگەهان ڕا بێتە داین؟ ب چ نرخ بێتە دان ب وان؟ خۆی پێشتریش ئەمە هەبووە، ئەمە شتێکی نوێ نییە، ئەمە هەر هەبووە لەلایەن حکوومەتی فیدراڵیەوە بۆ هەموو کارگەکان، بەڵام بەهۆی ئیزدیواجی زەریبی یاخود بەهۆی ئەوەی لە هەرێمی کوردستانیش باجیان دەدا و لە حکوومەتی فیدراڵیش باجیان لێ وەردەگیرا، ئامادە نەبوون ئەو باجە بدەن بە حکوومەتی فیدراڵی، بۆیە لێیان ڕاگیرابوو. بەڵام بەپێی ئەو ڕێککەوتنەی کراوە، ئەو کۆمپانیا یاخود ئەو کارگانەی لە هەرێمی کوردستانن، باجەکانیان لە هەرێمی کوردستان داوە و تەنها بە پشتگیرییەک کە پاکانەیان پێ دەدرێتن، ئیتر داوای باجیان لێ ناکرێت و سووتەمەنییەکە بەردەوام دەبێت لەسەریان. باشە چوون باسی ئەو خاڵە کراوە کاک بەختیار کە ئەو باجە وەردەگیرێ دەکەوێتە ناو خزینەی حکوومەتی هەرێمی کوردستاندا، بەپێی ڕێککەوتنەکانیش بەشەکی داهاتە ناوخۆیەکانیش بۆ حکوومەتی عێراق دەچێ. چوون لەسەر ئەو خاڵە قسە کراوە و ڕێککەوتن کراوە. شتێکی تایبەتتری هەبووە بۆ باج؟ بەڵێ. بەڕاستی ئێمە لەگەڵ هەردوو ئیدارەی زەریبی هەرێمی کوردستان و حکوومەتی ئیتیحادیش خۆمان لەم بابەتە بەدوور خست، لەبەرئەوەی ئەمە بابەتێکە لە دەسەڵاتی سەروودایە، هەردوو ئەنجوومەنی وەزیران ئەبێ ئەوە یەکلا بکەنەوە و ئەمەشیان یەکلا کراوەتەوە. حکوومەتی هەرێمی کوردستان ئەمە بۆ چەندین مانگە مانگانە داهاتی ناوخۆ یاخود نانەوتی ئەوەی کە بەشی حکوومەتی فیدراڵییە دەیخاتە سەر حسابی وەزارەتی مالیەی ئیتیحادی. ئەم بابەتە لەبەرئەوەی چارەسەر کراوە بۆیە پێویستی نەکرد وتوبێژی لەسەر بکەین. بەڵام ئەو خاڵانەی تری گرنگ کە لەم ڕێککەوتنە هەیە، هەردوو ئیدارەی زەریبی حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی فیدراڵی لەمەودوا داتا و بەیاناتەکان لە یەک ئاڵوگۆڕ دەکەن و لیژنەی هاوبەش لە نێوان هەردوولا پێک دێتن بۆ ئەوەی لە هەردوولا کەس نەتوانێتن یاخود کۆمپانیاکان بازرگانان نەتوان خۆیان بدزنەوە لە باج و دیسانیش عەدالەتێک هەبێتن لە وەرگرتنی باج. هەروەها بەڵێ کەرەم بەڵێ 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 کەرەم کە. هەروەها تیمی حکوومەتی فیدراڵی بەڕاستی سەرسوڕمانی خۆیان پیشاندا لەسەر ئەو سیستەمەی کە لە هەرێمی کوردستان جێبەجێ دەکرێتن لەسەر باج. بۆیە لە ڕێگای لیژنەی هاوبەش ئەم لیژنەیە بە شکلی دەوری کۆدەبنەوە و هەردوولا سوود لە خیبرات و لە تەجاربی یەکتری وەردەگرن. بەڵێ خاڵەکی دیکە کاک بەختیار لەسەر بانکان ژی ڕێکەفتن هەبوویە لەسەر بانکان کو بانکێن بارەگەهێ سەرەکیێ وە بیتە بنەمایەک بۆ وەرگرتنا باجێ بە چ ئاوایی هندەک بانک هەنە بەلکی بارەگەهێ وان یێ سەرەکی لە هەرێما کوردستانێ نەبیت یان بەروڤاژی. خۆی هەر بەپێی ڕێکەوتنەکە بێتن ئەمە بە عەکسی بابەتی کۆمپانیاکانە هەر بانکێک کە لقی سەرەکی لە هەرێمی کوردستان بێت ئەوە پابەند دەکرێت باجەکانی بدات بە بەڕێوەبەرایەتی گشتی باجەکان لە هەرێمی کوردستان و ئەو بانکانەی بارەگای سەرەکیان لە پارێزگاکانی تری عێراق بێت و لقیان لە هەرێمی کوردستان هەبێت پابەند دەکرێن بە دانی باج بە حکومەتی فیدراڵی. بەلێ باشە کاک بەختیار ئەف ڕێکەفتنە دە کەنگی کەفنە وەرە جێبەجێ کردنێدا؟ وەکو لیژنە هەردوو لیژنە کە پێکهاتبوو لە بەڕێزان سەرۆکی دەستەی باجەکان لە حکوومەتی فیدراڵ ڕاوێژکاری بەڕێز سەرۆک وەزیرانی بەڕێوەبەری گشتی باجەکانی هەرێمی کوردستان بەڕێز سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران لەگەڵ بەندە ئێمە ئەو ڕێکەوتنەمان کرد. دەمێنێتەوە، هەردوو بەڕێزان وەزیری دارایی حکوومەتی هەرێمی کوردستان و وەزیری دارایی فیدراڵ سەری بکەن و دەچێتە بواری جێبەجێکردن. گەلەک سپاس ڕێزدار بەختیار حاجی ڕێڤەبەرێ گشتێ کاروبارێ پەیوەندی و دیفچوونان لە نوونەراتی حکوومەتە هەرێما کوردستانێ لە بەغدا ژ بەغدا لەگەل مە بووی سپاس بۆ ئامادەبووناوە و وا دەمێ تە دایە مە.